لە بەشێکی تری زینجیرە فێرکاری HTML لەسەر باسی HTML فۆرم. فۆرم بۆ چێ؟ فۆرم بۆ کۆڵێکردنی داتاوە، تەکۆکردنەوەی داتای وەکو ناوی یەکەم و ناوی دوم و زانیاری کەسی کە لە وێبسایتەکاندا دادەنێت، یاخود ئەو شتانە کە پێویستە کۆ بکەن، یاخود ئەو کەسە کە سەردانی وێبسایتەکە بنێرێت بۆ ناو سیستەمەکە، ناو سیستەمی وێبسایتەکە، ناو دەتابەیسی وێبسایتەکە. ئێستا دێنە سەر باسی فۆرم. فۆرم چیە و چۆن دروست دەکرێت و ئیلیمێنتەکانی چۆن لە چەند بەشێک پێک دێت، هەموویان بە وەرگی ڕوون دەکەینەوە. یەکەمین شت کاتێک کە دەتەوێت فۆرمێک دروست بکەیت، بە تاگی فۆرم دەست پێ دەکات و کۆتایی دێت. هەر شتێکە لە ناو ئەم دوو تاگە دەنووسی، هەر ئیلیمێنتێک ئەوە لەگەڵ فۆرم ساب دەکرێت. لێرە وەکوتم فۆرم ئیلیمێنتس، ماتە لێرە ئیلیمێنتەکانی فۆرم دەنووسێن. ئیلیمێنتەکان تێکست بۆکسە، لەیبڵە، چێک بۆکسە، هەر شتێک بێت ئەوە لە ناو تاگی کرانەوە داخرانەوەی فۆرمدا دەنووسێت. هەر فۆرمێک، هەر ئیلیمێنتێکی فۆرم لێکتری جیاواز، بۆ نمونە ئینپوتمان هەیە، تایبەت بە تێکست، چێک بۆکسمان هەیە، ڕیدیۆ بەتنمان هەیە. ئینپوتێکی فۆرم دروست بکەیت بە ئینپوت دەست پێ دەکەی، واتە تۆ دەتەوێت شتێک ئینپوت بکەیت، داخل بکەیت. جە ئەو شتە لە دوای ئەو تایب دێ، واتە دەتەوێت چ داخل بکەیت. بۆ نمونە ئێمە دەمانەوێت تێکست داخل بکەین. لە دوای تێکست ئەو جارە ناوی ئیلیمێنتەکە دێ، ئەو فیلدەی کە دەتەوێت خەڵک یاخود سەردانکەران کە سەردانی وێبسایتەکەن زانیاریەکانیان داخل بکەن ناوی چ بێت، بۆ ئەوەی بەو بەهۆی ئەو ناوە بە داتابەیسێکە، داتابەیسی وێبسایتەکە یاخود سیستەمەکە ببەستیەوە کاتێک خەڵک زانیاری داخل دەکات. هەر ناوێکی دەدەین، بۆ ناوی دەنێین نەین. لە دوای ئەوە دای دەخەینەوە. ئەگەر سەیڤی بکەین و سەردانی پێیجەکە بکەین فایرفۆکس، دەبینین یەک دانە تێکست بۆکس لێرە دروست بووە. هەر شتێکە بمانێت لە تێکست دەتوانین داخلی بکەین. ئێستا دێین سەر ئەوەی فۆرمێکی جوان بە لەیبڵ و تێکست جوانە دروست بکەین. چۆنێتی دروستکردنی باز دەکەین. بۆ نمونە دەمانەوێت فێرس نیم داخل بکەین، فێرس نیم بی ئارێکی دەنێنی، بی ئار واتە لاین بریک، وەک گوتمان لاین بریک واتە لاینێک دەستە خوارە، وەکو ئینتەرێکە بی ئار بەجارە ئەتریبیوت ئیلیمێنتی ئینپوت دەنووسین. دوای ئەوە تایپەکەی دەنووسین کە ئینپوتەکە ماچ زۆرە تایپێک بێت. ئێمە وە گوتمان دەمانەوێت تێکست بێت. لە دوای ئەو نەیم دێ، واتە ناوێکی دێ پێ بنێت، چونکە بەهۆی ئەو ناوەوە، ئەو فیلدە، ئەو تێکست بۆکسە بەهۆی ئەو ناوەکە شتێک داخل دەکرێتن دەبەستێتەوە بە وێبسایتەکە. لە لەوان لە بەشەکانی تری فێرکاری دروستکردنی وێبسایت لێنە سەر باسی داتابەیس و PHP ئەوانەکە چۆن، ئەو تێکست بۆکسە، ئەو تێکست بۆکسی لێرە هەیە ببەستیەوە بە داتابەیس کە هەر کاتێک کەسێک سەردانی کرد و هەر زانیارێکی داخل کرد بڕواتە ناو سیستەمەکە. ناوێکی ئێمە گوتمان فێرست نیم. دوای ئەوە لاین بریکی تر دەدەینە ئێرە بۆ ئەوەی ئینتەرێکمان بۆ بکاتن. دوای ئەوە ناوی دۆم دەنووسین، سێکەند نەیم لاین بریکی، ئەو جا ئینپوتێکی تر دروست دەکەین، ئینپوت ئیلیمێنت
امشان هر تایپی تکست چون که ایمه دمانه اینا داخل که این لبشکان لداتو ده ایسا بسی هوش ده که چون جماره و پاسور رو اشتانه داخل که هر تکست به Kata second name bir hareket edeyim save edeyim page'e kemen refresh edeyim bak da benim bu şey var first name mesela sırdan da kan navaki dahil de kabul var segbe John second name Doy و شکلی تر من هر به ایمیت اینپوت بنام ام زاره هم ریدیو بطن هم ریدیو بطن بوچی ها تو سن اپشن ایدت هیا دتوید دتوید یا کولت یا اوکو چکت حالی بشه ریتن بود مونه و گزی مروف او کسی سر نایم دکات و گزی نیر بیا خود میوی زیادی او که بدست بینرسید او تتوانی رادیو بات نگذار نیو تایبت به با پاگزینر یا خود می او کات او کسی سردن دکاتون حال دو جای درست کردن هر با الیمنتی اینپوت لدوی او تایپ که دیار دکن با اوی تایپ که او دیار دوی که تکست یا خود پاسورد یا خود چک بوکس یا خود تکستی اصلا یا خود رادیو بات تایپ که در میسیم ریدیو دوی اوه نیمی داده اینه لدوی اوه والیو که این داده اینه واتا چی جوره والیوی کی ابیتن وکو اوه والیوی نیل به اکو اوی والی میل به یا خود فی میل به اکو اوی والی میل به یا خود فی میل این بریکی که داده اینه و او اینپوتی دو هم بنویسین با فیمیل و به همان شیوه تایپی رادیو نیم جندر والیو فیمیل اما من بوچه او با اولا تنیز در بکه بکن که یوزر سر در اینده کردم بزنی که اما میل یا خود فی میل ایسا که سیگ ما کرد دبینی که چونه میل لاین بی بریک کنترول از در کمانت هست سوری سید اکی نبینین میل فیمیل دتوان چیل بکی تنها دتوان یک دانه هم چیل بکی و حتی کامه دانه دویتن چو که وکو اپشن ها ای یا خود بی تنها یک دانه هم دتوان چیل بکی و نه توانی دانه پیکر حبو جری اگر بمانه دیفاول بون مونه دیفاول میل که دکر وی پیج دکر رن رن دکرین یا خود سایت که دکرین رو دیفال خوی یا یکیان چیک کرا بید پانی مونه مگزی میل چیک کرا بید تنیا نمسین چیک که دو بارا سیف
وەک دەبینین کە سەی دەکەن بۆ نمونە کە وێب پێیجەکە فرێش دەکەینەوە کە وێب پێیجەکە فرێش دەکەینەوەەوە بەگە زینە ڕاستەوخۆ چێک کراوە. لە بەشێک تری فۆرمدا دێنە سەر باسی ئەوەی کە لە بەشێک تری فۆرمدا دێنە سەر باسی سەبمیت فۆرم یا سەبمیت باتن کە ئەو زانیاریانەی کە یوزەر لە سەردانی وێبسایتەکە ئەو وێبسایتە دەکات کە زانیاریەکان داخل دەکات خۆ داخلی سیستەمەکە دەکات باتنێکە بێتن کە سەبمیتی بکات یاخود زانیاریەکان بنێرێت بۆ ناو سیستەمەکە. ئەتریبیوتێکی تری ئینپوتمان هەیە ئینپوت ئیلیمێنت لە ناو فۆرمدا تایپەکەی سەبمیت ڤالیوەکەی هەر ڤالیوەیەک بێتە بە هەر ناوێک بێتن چونکە لە ڕێگەی ئەو ڤالیوەوە ئیشەکان لەسەر ئەو بەتنە جێبەجێ دەکرێت. submit تای دەخینەوە کاتێک وێب پەیجەکە ڕەن دەکەین دەبینین بەتنەکە لێرە دروست بوو. هەر شتێک بنووسین لێرە submit دەکا و دەنێرێت بۆ ناو سیستەمەکە کاتێک کە سیستەمەکە بەستا بێتەوە بە دەتابەیسی. ئەتریبیوتێکی ترمان هەیە لە فۆرم کە لە کاتی بەستنەوەی بە فایلێکی PHP یاخود فایلێک هەر شتێکە بەکارات بێتم بۆ باکئێندی وێبسایتەکە کە تێیدا زانیاریەکان لەوەی ئەو فایلەوە دەنێردێت بۆ ناو وێبسایتەکە ئەو زانیاریانەی کە لە یوزەر لەسەر فۆرمەکە داخل دەکات پێی دەگوترێت ئەکشن شن ئەو جارە ناوی فایلەکە دەنووسین بۆ نمونە ئیندێکس .php بۆ نمونە فایلێکی PHP مان هەیە هەڵدەقسێت بە کۆکردنەوەی ئەو زانیاریانەی کە لە ناو فۆرمەکە داخل دەکرێت و دەیانێتە ناو دابەیسەکە. وەک گوتم لە بەشەکان تری زنجیرە فێرکاریەکان لە باسی PHP دەکەین کە چۆن ئەو فۆرمە ببەستیەوە بە دابەیسی لە ئیلمنتێکی تردا دێنە سەر ئەتریبیوتێکی تری فۆرمدا هەر لە ناو تاگی کرانەوە فۆرمە دێنە سەر باسی مێتۆد. دوو جۆر مێتۆد سێ جۆر مێتۆدمان هەیە بەڵام باوترینیان کە بەکار دێن دوو دانەیە کە گێت و پۆست مێتۆدە کە لە ڕێی ئەو مێتۆدانەوە زانیاری دەنێردرێت بۆ سێڤەر و بۆ ناو دابەیسەکە. دێنە سەر ئەوەی باسی یەکەم گێت چۆن ئیژەکات و چ کاتێک بەکاری بێنین. کاتێک ئێمە دەمانەوێت زانیاریەک بەڕێی فایلێکی PHPەوە بۆ ناو دابەیسەکە بنێرین ئەوە ئەو زانیاریانە کە یوزەر داخلی دەکاتن کۆلێک بکرێت لە ڕێی فایلێکی PHPەوە هەروەها بە مێتۆدێک دادەنێواتە ڕێگایەک دادەنێت کە بە چ ڕێگایەک بڕواتن. یەکەم جۆریان گێت مێتۆدە. گێت مێتۆد ئیشکردنی چۆنە ماتە ئەو زانیاریانەی کە دەنێری بە یو ئار ئێڵ دەنێرێت ماتە بە لینک بۆ نمونە لێرە سەیڤ بکەین دووبارە فرێش بکەینەوە هەشتێک بنووسین لەبەر ئەوەی دەبینین بە مێتۆدی گێت دامانناوە فێرست نەیم و سێکەند نەیم و جێندەر و ئەوان هەمووی لە یو ئار ئێڵەکە پیشان دەدات چونکە مێتۆدی گێتمان بەکارهێناوە. دووەم پشتی لێنگتی هەیە لێنگتی لیمیتی هەیە واتە تەنیا تا 300 کاراکتەرە دەتوانی بینێری بە یو ئار ئێڵەکەەوە. ئەگەر یو ئار ئێڵەکە زۆر درێژ بێت ناتوانی واتە لە 300 زیاتر بێت
ئەگەر زانیارەکەمان وردو دەقیق بێ بۆ نمونە زانیاری گرنگ بێتن وەکو پاسۆرد یاخود کارتی بانکی بێت نابێ هەرگیز گێت بەکاربێنین چونکە وەک دیارە لێرە بە URL دەنێردێت و هەموو شتەکانی دیار دەبێت. ئەگەر زانیارێکی سادە بێتن بۆ نمونە سترینگێک بێت یاخود شتێکی ئاسایی بێت و ئەو کاتە دەتوانین گێت بەکاربێنین بۆ ناردنی داتا و ئەو شتانی کە زۆر گرنگن و زیاتر پارێزراو بن ئەوە زۆری دۆم بەکاردێنین کە واتە هەر ئەمەیان زیاتر بەکاردێتن. پۆست مێتۆد بەکاردێنین بۆ نمونە ئێستا ئەگەر لێرە زانیاریەک داخل بکەین دەبینین هیچ لەسەر URL-ەکە پیشان نادات بەڵکو دەیشارێتە. جۆرێکی ترمان هەیە لە فۆرم ئەتریبیوتێکی ترە ئیلمنتێکی ترە لە دەرەوەی ئینپوتە واتە لە دوای تاگی کرانەوەی فۆرم دادێت پێی دەڵێن فیل سێت. فیل سێت چیە؟ جۆرێکی تری ئیلمنتی فۆرم فیل سێتە. فیلسەت چیە؟ ئەو هەموو زانیاریانێکە لە ناو فۆرمەکە داخلی دەکەین ئەو هەموو زانیاریانە دەکاتە یەک فیل لە ناو فیلدێکدا. لە دوای ئەو دەتوانین ناوی بدەینە ئەو فیلدا. پرسنال ئینفۆرمیشن وەک دەبینین هەمووی دەکاتە فیلد لێک دەکاتە بەشێک و ناوێکی ناوی ئەو فیلدەش دەتوانین ناوێکی بۆ دابنین. دێینە سەر باسی ئیلمێنتێکی تر لە هەلەنا فۆرمدا بەکاردێت. ئەمەیان چۆنە کە تۆ چەند ئۆپشنێکی هەبێتن ئۆپشنێکی زۆر دەبێتن بتەوێت ئەو زێرەکە سەردانی دەکاتن ئۆپشنەکان هەڵبژێریت بە شێوەی بە لیستەکە شاراوە بێت. ئێستا واتە کە یوزە سەردان دەکاتن لیستەکە بکاتەوە و یەکێک لە ئۆپشنەکان سەلێکت و سەبمیتی بکات. سەرەتا ئەتریبیوت سەلێکت دەکەینەوە هەر ناوێک دەدەین چونکە دەبێ بەهۆی ناوەکەەوە وەک گوتم هەر شتێک بەهۆی ناوە دەبەستێتەوە لەڕێی فایلەکان PHP یاخود هەر شتێکە بەکاری بۆ باکێن PHP یاخود C# یاخود پایتۆن بێت لەڕێی ئەو فایلانەوە ناوەکانیان دەبەستێتەوە بە داتابەیسێ. ناوێکی دەدەین ئۆپشنەکانمان بە شارەکان بێتن ناوێکی پێدەین ناوی شارەکان. لە دوای ئەوە ئۆپشنەکان دەنووسین بۆ نمونە هەولێر لێر ئەوە ئۆپشنەکانمان نووسی لە ناو سەلێکدا هەتی کە سەیری دەکەین
دەچین ڕانی دەکەین، بەڵام وا پاش هەل لە ناو فرسێتەکە دابێت خۆی دەبینین. لێرە با لاین بریکێکی بدەینێ بۆ ئەوەی جوانتر دەرکەوێت. وەک دەبینین لێرەدا سلەک لیستێک دروست دەکاتم کە بە شاراوەیە و کادە تۆ ئەو شوێنە دیاری دەکەیت، یەک لە ئۆپشنەکان دیاری دەکەیت و فۆرمەکە سەبمیت دەکەیت، ئەو فۆرمەکە دەنرێتن بۆ ناو دابەیس. زۆرێکی ترمان هەیە کە تێکست ئێریایە، هەروەک وەک تێکست بۆکسانەیە، بەڵام زیاتر بۆ ئەوە بەکاردێ کە تێکستی زیاتر بنووسرێتن. تێکست ئێریا کە تێکستی زیاتر بنووسێت لەناو وەک کۆمێنت تەنیا ژمارەیەکی دیاریکراون نەبێتن. بۆ نمونە بە ما شوێنێمێکی دەدەینێ، ئایدەین مەسێج بە دوای ئەوە ڕۆو کۆڵۆمی پێدەنی، واتە چەند بە چەند بێسایزەکە بە پێی ڕۆو کۆڵۆم ڕۆوس بۆ نمونە دە بە کۆڵسی چەند بێتەن ئەمشیان هەر دەبێت. سەیوی دەکەین، وەک دەبینین تێکست فیلدێک لێرە دەنووسێت و دەتوانین گەورە بچووتریشی بکەین تا کودە ڕۆو دەکۆڵم. دێینە سەر جگە لە سەبمیت بەتن، دەتوانین پرۆیەکتیش لە بەتن ئیلمێنتێکی تر بەکاربێن، ئەویشیان هەر بەتنە، واتە هەر شتێک لێرە بنووسی بۆ نمونە. شتێک لەناو بەتندا بنووسی یەکسەر تاسە خۆ دەبێت بە ناونیشانی بەتنەک، بینیمە بەتنێک دروست دەکات. هەر لەناو فۆرمدا جۆرێکی تریشمان هەیە کە ئەمیشان بۆ چێککردن بەکاتێتن. پێیلێ بگوت چێک بۆکس چەند ئۆپشنێک هەیە، دوای بەش چێک بۆکس دیاریان بکەین کە چۆن چێک ببن. نەیم نایەکی پێدەدەین بۆ نمونە پیشە بەروە هەر باڵوێک بێ، باڵوێکی دەین بۆ نمونە تابی ئەوە ناونیشانەکەی دەنووسین. گارێکشی دەدەینی بۆی بێتە لاینی خواردتر دێری خواردتر، ئینپوتێکی تر دەنووسین تایب هەر چێک بۆکس ناکتری دەدەینێ بۆ نمونە چەند ناوێک بێت چی بێت قوتابی یاخود نازانم چۆن هەر ناوێک بێت. هەر ناوێکی ئاسایی بۆ ئەوەی دیاری بێتن بەسەر ئەوەی کەچ زۆرە
کە چۆن چێک بۆکس بەکاردێنی چەندان بکوێت چەندانە چێک بۆکس بێت دەتوانی ئەوەندە ئینپوتە بنووسی سەیر دەکەین و دەچین و دەبینی سۆری لاین برێکی تر بدەینە تێکست ئێریاکە بۆ ئەوەی دەتوانی بەدەر بکەوێت دەبینی شێک بۆکس دەتوانانی هەردوو دانیان پێکڵ شێری یاخود تەنیا دانەیەکان بەڵام لە ڕیجی بۆت نەکات تەنیا بۆ تە یەک دانە هەڵبژێر ئەمە بوو باسکردنی تەواوەتی فۆرم چۆنێتی دروستکردی فۆرم و چۆنێتی ئیمێلتەکانی چۆن چۆنێتی بەکارهێنان بێگومان چەند ئیلمێنتێکی زیاتریش هەیە بەڵام ئەوانە زیاتر بەکار هاتوونی هەر ئەمانە واتە زیاتر لە وێبسایت لە ماپەڕ و سیستەم وێبسایتەکاندا بەکاردێن ئەگەر نا ئەتریبیوتی زیاتریشمان هەیە بەناو کە ئەتریبیوتی زیاتریش لەناو فۆرمدا هەیە کە دەتوانی بەکار بێنی